هشتا شوێنەواری کاولکاری تیرۆریستانی دەوڵەتی خلافەت ئیسلامی ناسراو بە داعش بە شارەدەی گوڵاڵەی سەر بە شارۆچکەی خانەقینەوە دیارە. بەشێک لە هاوڵاتیانی ناوچەکەش گەڕاونەتەوە بۆ زیادی خۆیان و دەڵێن ئێمە لە سای هێزی پێشمەرگەی کوردستانەوە گەڕاونەتەوە بۆ زیادی خۆمان. والله لە سای سەر پێشمەرگە و ئاسایش ئێمە زۆر عنی خۆشحاڵین و خەڵگشێ لە ناو جادە ئەسوڕێ و هیچ شەمان نییە و هەنجە لەولا وەزعێ باشە و الحەمدلله لە جاران باشتر بوو. متمان لە حیات من ئامادەم لە ناو جادە ئاخەوم. یعنی هیچ کێشەمان نییە و هیچ مشکلەمان نییە. لە بنێ پێشمەرگە قارەمانەکان و ئاسایش دەستیان خۆش بێ، والله بەڕاستی لەگەڵ خەڵکا زۆر باشن و لە هەموو شتێ زۆر باشن. محەممەد فەوزی هاوڵاتیەکی بنەتەوە عەرەبە. ئەو باس لەوە دەکا کە لەسایی هێزەکانی ئاسایش و هێزی پێشمەنگی کوردستاندا گەڕاونەتەوە بۆ زیادی خۆیان. محەممەد دەڵێ لە ئێستادا ئێمە درێژە بە کار و کەسابەتی خۆمان دەدەین و هاوکات بە شەو و بەڕۆژ بە هۆکاریەوەی کە پێشمەگە ناوچەکەمان دەپارێزێ لە نێوەندی گوڵاڵەدا دەستوڕێنەوە و ژیانی ئاسایی خۆمان بەسەر دەبین. فەرماندەکانی پێشمەرگە دڵنیایی بە دانیشتوانی گوڵاڵە و هەرێمی کوردستان دەدەن کە ئەوان پارێزگاری لە خاکی پیرۆزی کوردستان دەکەن و ڕێگە نادەن کە تیرۆریستانی دەوڵەتی خلافەت ئیسلامی ناسراو بە داعش بستێک بێنە پێش. لێرەوە دڵنیای خەڵکی جەرەولاکەین و تا ئێمە لێرە بین ئەوان ئارام هەرچێزێکی تری شۆڤێنی بێت تێرەوان خانە خراپە بێ دڵنیانەکەین و داعش و هاوشێوەکانی داعش بە حکمی دوربین ناتوان بێنەمەوە تا ئەم هێزە قارەمانە لێرە بێ. پێشمەرگەکانی ئێمە پێشمەرگەی لەشکری کوردستان خۆشبەختانە زۆر ورەیان بەردا. هیچ هێزێک ناتوانێت بە هیچ حرەکەیەک بجوڵێنە بەرامبەر سنوورەکانی کوردستان لەبەرەوەی ساحێب مەبدە و ورەیەکی زۆر بەرزین و خەڵکی جەماوەری کوردستان بە هەموو هێز و توانەیەکۆ لەگەڵ ئێمان و بۆ ڕزگارکردنی ناوچە دابڕاوەکانی کوردستان. ماوەی دوو ساڵ و نیوە شارەدەی گوڵاڵی سەر بە شارۆچکەی خانەقین لەلایەن هێزی پێشمەرگەی کوردستانەوە لە تیرۆریستانی دەوڵەتی خلافەت ئیسلامی ناسراو بە داعش پاکراوەتەوە. ئەگەرچی کاولکاری و پاشماوەی جەنگ بە ناوچەکەەوە دیارە، بەڵام هاوڵاتیەکانی و ناوچەیە لە سایی هێزی پێشمەرگەی کوردستاندا دەگەڕێنەوە بۆ زیادی خۆیان. بڕیار محەممەد کەناڵی ڕێگا، شارەدەی گوڵاڵە لە سنووری شارۆچکەی خانەقین.